خزمانە بەرنامەیەکی نوێی کەناڵی عێراقیی کوردییە. لێرەوە لە بەغداوە دەشتی هەولێرێ. لە سلێمانی شارە حەیاتەکەوە. تەواوی خزمەکان بەسەر دەکەینەوە و لەگەڵیاندا گفتوگۆ دەکەین. دەمانەوێت لە ڕێگەی بەرنامەی خزمانەوە دیوەخانەکانی بەغدا و کوردستان بەسەر بکەینەوە.